لە 2004ەوە دەستم داوەتە خەیاتی براکەشم با بڵێن کە سەرپەرشتی ئەم دوکانەکە لە 1996ەوە جلی کوردیە دووری. عادەتەن خەڵکی جلوبەرگی کوردیەکەن هەم لە ئافرەتان و هەم لە پیاوان. ئیتر جلی کوردی یعنی ڕەمزێکی نەتەوایەتیە، جلێکی جوانە، جلێکی پۆشتەیە. بەڵام لەم ساڵەکەدا ئیتر خەڵکی بەڕاستی بە هۆکارێکەوە ئیتر ناتوانانی ئەم نەورۆزەوە و نەورۆزانی تر ئەو پەرۆشیان نەبوو بۆ جلی کوردی. بەڵام لەخوا بەزیاد بەیانی هەفتەیەک شەبێ ئەوە دوو هەفتە بێ خەڵک کەوتێتە خۆی جلی کوردیە پۆشێت و ئیتر هەستەکەم یان دڵخۆشێکی پێوە دیار هەر هەیە. بەڵام وەگوتم لە ساڵانی ڕابردوو جیاواز بوو لە ساڵان ڕابردوو لە مانگی یەک و دووەوە ئیتر ئێمە ئیشوکارمان بەڕادەیەک زۆر بوو، ینی هیچ مەجالی هیچ شتێکمان نەبوو. بەڵام ئەم ساڵەکە هەستەکەم یعنی کەم کوڕی پێوە دیار بوو، کەمتر بوو. زیاتر بەهاران ئیتر ئەمە بەهار نەورۆزەوە لە جەژنەکان شابڕاستی ئەو دوو جەژنەی هەمانە جەژنی ڕەمەزان و جەژنی قوربان خەڵک زیاتر ئەو کاتانە ئەیکا. دوای نەورۆزش بڵێن خەڵکی زیاتر ئەو جلی کوردیە ئاپۆشن. زۆرەکان زۆرن، ئێستا بۆ نمونە زۆری کەرکووکی خۆمان هەیە، زۆری سلێمانی هەیە، دەستورەکانش پێ وتری قەمیسی و دەستوری سلێمانی و کۆیی و ئیتر خەڵکش بە پێی خواستەکەی خۆی داوای جلی کوردیەکە. کەرکک زیاتر با بڵێن قەمیسی و دەستوری سلێمانیە زیاتر.